ئێمڕۆ ئەگەر تەماشا بکەی لێرە لەوێ هەندێک گەنج زۆر بە حەماسەتەوە ڵێ داخلی پەرلەمان نەبوون حەرامە و کوفر و تا کۆتایی، بەڵام ڕوو لە عولەمایانی ئیسلام ئەکەین هەرچی مەجامیعی عیلمی و مەراکزی فەتوا هەیە لە عالەمی ئیسلامی، هەرچی گەورە زانایانی ئیسلامە ڕوویان تێکەین یەک ڕێیان هەیە. جا ئێمە شێخ ناسرەدینی ئەلبانی کابرایەک پرسیاری لێکا، ئەڵێ کوڕم تۆ پرسیار و سائلی پرسیارەکە یان عالمی؟ ئەڵێ من عالم نیم. دەی دێ عالم نی، خوای پەروەردگار ئەمری پێ کردی پرسیاری عولەما بکەی، تۆ عالم نیت حوکم مەدە. جا ئەوانەی کە ئەمڕۆ فتوا ئەدەن دژ بەم پرۆژەیە، دژ بەم پرۆسەی دەنگدان بۆ ئیسلامیەکان، وەڵاهی من تیانم نەبینیوە عالم. تایبەتی لەم کوردستانی ئێمە خەڵکێک لێرا و لەوێ قسە ئەکا، خەڵکانێکن ئەو پەڕی بڕێک کتێبیان خوێندووەتەوە یان مامۆستاکانیان کتێبە، بەڵام ئەوانەی کە خوای پەروەردگار کردویانی بە ئەمین بەسەر ئوممەت و زانایانی ئیسلامن. بۆیە کە خوای پەروەردگار فەرمی فاسئلوا اهل الذکر ان کنتم لا تعلمون، مفسرین پێمان ئەڵێن یەکێ لە عەبدولڕەحمان ناصر سەعدی ئەفەرمێت خوای پەروەردگار کە تەوجیهمانەدا گوێ لە عولەما بگرین، یانی عولەمای کردوە بە ئەمین بەسەر ئەم ئوممەتەوە و ناڵێ پرسیاریان بکەن و مخالفەیان بکەن، پرسیاریان بکەن بۆیە شوێنیان بکەون. بۆیە ئەگەر تەماشاکەی بوونە اللجنە الدائمە للبحوث العلمیە والافتاء ی سعودێ کە لجنەیەکە مەرکەزێکە لە مەراکزی فەتوای مەوثوق لە هەموو عالەمی ئیسلامی کە پرسیاری انتخاباتی لێکە بەمە دەستی پێکە يجب على المسلمين في البلاد التي لا تحكم بالشريعة الإسلامية تاكوتاي أن يقوموا بالتكاتف يدا واحدا في مساعدة الحزب الذي يعرف منه أنه سيحكم بالشريعة الإسلام. کاتێک کە دەسەڵاتی هەبێ ببێ بە سەوتی یەکەم گەورە بێ، ئەوەش ئەو حزبەی کە ڕجای ئەوەی لێ ئەکرێت کە حکوم بە ئیسلام بکا. لە مقابل ئێمەشە هەر هەمان فەتوا، من حەز ناکەم هەمووی بە عەرەبی بخوێنمەوە، ئەڵێ ئەمما مساندەی ئەو حزبانەی کە لە بەرنامەیان وایە کە شەریعەتی ئیسلامی پشتگوێ خەن، حوکمێکی زۆر خەتەر ئەداتە سەر ئەو خەڵکانەی پشتیوانی ئەوان کەن، چونکە لەو هەموو ناشەرعیە، لەو هەموو دژایەتیکردنی شەریعەتی خوای پەروەردگار شەریکن. هەرەوە مەجمەعی فقهی ئیسلامی لە مەکە هەر زۆر بەی ئەگەر ناوەکان بێنی زۆر سێ چوار لاپەڕم نووسیوە لە هەر لەوەی کە مەجامع علمی عالەمی ئیسلامی و گەورە زانایان و لە هەندێک کتێبە ئەمڕۆ کتێبی شێخ زەرەندانی عەبدولکەریم زەیدان لەگەڵ شێخ یوسف حەرب کە یەکێ لە قوتابیەکانی شێخ ئەلبانیە ناوی 600 عالمیان هاوردووە لە عالەمی ئیسلامی و هەندێک شوێن ناوی 100 عالمی هاوردووە. المهم ئەوەی لە عالەمی ئیسلامیە معتەبەرە هەمووی ئەو فتوایانەی داوە. من بە سەریع هەندێکیان ئەخوێنمەوە بە کورتی. شێخ ساڵح فۆزان کە پرسیاری لەکەن، شێخ ساڵح فۆزان ئەفەرمێت بەو دەستی پێکە سەبارەت بە انتخابات: أنا أرى أن الانتخابات واجبة، انتخابات واجبێکی شەرعیە، يجب أن نعين من نرى أن فيه خيرا. تا کۆتایی فتواکەی کێژە ئەم ماوانەی کە دانیشن لە ماڵە هیچ ناکەن، ئەوانە ئەهلی شەڕ سەرەکەوێ لە پەرلەمانە یان خەڵکانێکی سلبی نە ئیلاقیان بە ئیسلام بە خێر و بە شەڕ ئیسلام لاقیان بە ئیسلام و خزمەتی ئیسلام و مسلمانان نییە. جا کابرا ئەڵێ أما القول، خەڵکانێک ئەڵێن أن البرلمان لا يجوز ولا مشاركة الفاسقين ولا الجلوس معهم، مشاركەی خەڵکی و پەرلەمان فاسقی تایە، فاجری تایە، مشاركەی و فاجر و فاسق و علمانی و خەڵکە خراپە ناکرێ. ئەفەرمێت هل نقول نجلس لنوافقهم، یان ناڵێن ئەڕۆن پەرلەمان و ئیسلامیەکان لێ موافقیان بکەن، نجلس معهم لنبين لهم الصواب. ئینکاری یەکا کام شخصە هەر پرسیاری لێکا فەرمێت أتدعوها للفسقة والعلمانيين، ئەتانەوێت لێ گەڕێن ئەو پەرلەمانە بۆ حکمی خەڵکی فاسق و علمانەکان حکمی خەڵکی بکەن؟ بەواجب ئەزانێت طبعا. شێخ ناسرەدینی ئەلبانی ئەفەرمێت يجب، ئەگەر ورد بنەوە لە کەلیمەکە هەمویان يجب بە فەرز باسیەکەن، بواجب باس، يجب علينا أن نختار من هؤلاء الذين نزلوا في ساحة الانتخابات، نختار منهم الأصلح ولا نفسح المجال لدخول الشيوعيين والبعثيين والدهريين والزنادقة ونحو ذلك. ئەڵێ واجبە ئەوانەی کە هاتوونەتە ساحەی ئەو ساحە و ئەوانەی کە ئێستا خۆیان هەڵبژاردووە بزان کامنیان ئەسڵحترن ئەهلی ئیسلام، واجبە دەنگیان پێ بدرێ و مەجال نەدێن بۆ شوعیەکان و بەعسیەکان و دەهریەکان ئەوە زەنادقە و خەڵکە خراپەکان ئەوان سەرکەون. فقال أحد الحاضرين، یەکێک لەوانەی کە دانیشتون، تقول يجب علينا أن نختار الأفضل منهم، ئەڵێ واجبە ئەی شێخ. ئەڵێ ئەی نعم، بەڵێ واجبە. پرسیاریان لە عەلامە عەبدولعەزیز بن عەبدللە ئال شەیخ لە انتخاباتی عێراقا کرد سەبارەت بە انتخابات عێراق بەمە جوابی داوە أنه يجب على أهل السنة المشاركة فيها واجب أهل السنة مشاركة فيها تا بکە تا کۆتایی ئەڵێت ئێمە ئەزانین هەموو شتێک تحقیق ناکرێ بەڵام ئەڵێت وإنما يدخل على أنه سيساهم في الخير جهد بەقەدری توانای خۆمان ئەتوانین بۆ دین و ژینی خەڵکی حەق بچەسپێنین. ورحم اللە، ئەمە قسەی ئەوە، ورحم اللە من نصر الاسلام ولو بشق کلمە، ڕەحمەتی خوای پەروەردگار لەو کەسەی ئیسلام سەرەخا وەلەو بە نیو کەلیمەشە بێ، وەلەو بە سەوتێکیشە بێ، وەلەو بە سەحێکشە بێ کە لێدا بۆ ئەو حزبەی کە قەناعەتی وایەتی، قەناعەتی وایە خزمەتی دین و ژینی خەڵکەکە. فإذا تخلوا وفسحوا المجال لغيرهم کاتێک کە واز بێرن ئیسلامیەکان ئەهلی ئیسلام موسڵمانان واز لە سەوتدان بێنن مشارەکە نەکەن و مەجال لێگەڕن بۆ خەڵکی تر لن يستطيعوا أن يمسكوا بالأمور بل سيضيعون وسيهمشون هیچیان پێ ناکرێ ئەو کاتە ونەبن ئەهلی ئیسلام و ئەخرێنە پراوێزەوە. ولن یکون لهم ای صوت معروف، هیچ دەنگێکی مەعروف و حەق و ڕەوا نامێنێ وەکو ئەو زەرەرە گەورەیە کە ئەهلی سوننە کردی لە یەکەم ئینتیخاباتی عێراق لە دوای نەمانی ڕژێمی بەعث ئەهلی سوننە بشارەکەی نەکرد تا ئێستا پێوە ناڵێنن تا ئێستا پێوە ناڵێنن هەر لە قایمقامێک و لە موختارێک و لە وەزیرێک و لە مەسئولێک و لە هیچ شتێکیان نەبوو. هەموو ئەو ئەهل سونە هەموو ئەهلی ملەتی ئەهلی سونەیان زەلیل ڕسوا کرد بە دەستی ئەم و ئەوەوە. پرسیار تەمان ئەوە شێخ ساڵح فۆزان بەر پێی وایە کە پرسیاری پێی وایە کە شتێکی زۆر زۆر باشە شێخ عەبدوڕەحمان بن ناسر بەڕاک پێی وایە لجنەی فەتوا لە مەرکەزی ئیمام ئەلبانی کە سەبارەت بە عێراق ئەڵێ زۆر زەڕورە ئەهلی سونە مشارەکە بکە ئەنجا ئەوانەی کە ئەڵێن لێرە و لەوێ ئەڵێن لەبەر ئەوەی کە ئێمە خەڵکانێک چونکە حکم بغیر ما انزل الله پەرلەمان و دستور و نظام دائەنن و بە شەریعەتی خوای پەروەردگار ئیش ناکەن. زانایان ڕەدی ئەمەیان داوەتەوە، شێخ عوسەیمین، شێخ بن باز، هەموویان ڕەدیان داوەتەوە. ئەڵێن وليس الدخول وەکو سلمان بن, بن فهد عدا فەرمێت ليس الدخول اعترافا بحقها في التشريع. ئێمە قەت بە یەک کەلیمەش تەئیدی شەریعەتی غەیرە شەریعەتی خوای پەروەردگار ناکەین. ئێمە ڕۆین بۆ ناو قاعەی پەرلەمان بۆی بڵێن تەنها و تەنها ئیسلامێت ئیسلامە چارە و تەنها و تەنها فەرزی خەڵکە ئیش بە ئیسلام بکە و تەنها شەریعەتی خوای پەروەردگار حەقە و إن الحكم إلا لله ناڕۆین بۆ موافقە کردن ڕۆین بۆ ئینکار وەکو شێخ بن باز ئەفەرمێت ئەوە شوێنێکە پێویستە مونکەراتی تایە شەریعەتی خوا ئەگۆڕن دینی خوا ئەگۆڕن زوڵمی تایە لە خەڵک لەو شوێنە بێ ئینکار بکرێ نابێ شوێنێک هەبێ ئێمە ئینکاری مونکەراتی تا نەکەین. ئەگەر ئێوە هەر کەسێکی عاقڵ پێ بڵێن هەر کەسێکی داعی و بانگخواز پێ بڵێن کاکە گیان داوەت لێکەین هەر پەرلەمانێک لەم دنیا بێ بڕێ باسی ئیسلاممان بۆ بکەن ئەم پەرلەمانە خەڵکە ڕۆیان ناڕوا خەڵکێکی بانگخواز بێت کاکە حەزەکەین ئەندامانی پەرلەمانی ئەم وڵاتە هەر وڵاتێکی تر نەختێ باسی ئیسلاممان بۆ بکە خەڵکە ڕۆیان ناڕوا واجبە بڕوا. دەی ئەمە کەس پێت ناڵێ کاکە وەرە باسی ئیسلامم بۆ بکە. بەڵام من مەوقفێکی مامۆستا ئەو ئەو دکتۆر هەورامان کە مەوزوعی لە کوردستانە کە مەوزوعی ئەو معاملە ڕیبەویان هاوردە قاعی پەرلەمانۆ دەستی بەرز کردەوە وتی وەڵاهی نایەڵم کەس موقاتەعەم بکا تا هەرچی ئایەتی حەرام بوونی ڕیبا هەیە بەسەر هەمووتانە نەیخوێنمەوە. یەک دوو جار ویستان موقاتەعەی کردم وتی وەڵاهی بێدەنگ نابم تا هەموو ئایەتەکانی قورئانتان بەسەرا نەخوێنمەوە. ئەوە ئەمە دەوری هەبوو و فەشەلیشی هێنا بەو ئیشە ڕبەوی حەرامە. کەواتە برایان ئەم مەوزوعانە زۆر زەرورە ئێمە خوای پەروەردگار عولەماکانمان هیدایەت داوە بە سەواب. بۆیە پرسیار محمد بن صالح المنجد کە پرسیاری لێکە نەفەرمێت وليس لأحد أن يتوهم أن من قال بالتصويت له مقر للكفر مؤيد له. ئەوە بە هەڵەداچوونە کە ئێمە ئەڵێن کاکە گیان با خەڵکی بڕاتە بڕاتە پەرلەمانەوە تەسویب دا بۆ ئیسلامەکان ئەمە ئیقراری ئەو کوفر و ناشەرعیانە نییە کە لێرا و لەوێ لە عالەمی ئیسلامی لە پەرلەمانەکان ئەکرێ نا. تۆ لەوێ بەیانی ئینکاری ئەو منکەرە ناکەی تا دیارە لەم بابەتانە شت زۆر زۆرە. من پرسیارێ لە جەنابتان ئەکەم کام پێغەمبەر. لە دەعوەکەیا ئەم ئایەتەی خوێندووە، ان الحکم الا للە. پێم خۆشە برایەک وەڵامم داتەوە. کام پێغەمبەر فەرمووی ان الحکم الا للە؟ پێغەمبەر یوسف بوو عەلەیهی الصلاة والسلام. بەڵام پێغەمبەر یوسف لە نیزامێکی کافرا، لە حکوومەتێکی کافرا داوای چی ئەکا؟ اجعلنی علی خزائن الارض. یەعنی ئەو پێغەمبەرە دەعوە بۆ تەوحید ئەکا و دەعوە ئەکا تەنها حوکمی خوا حاکم بێ، لە نیزامێکی کافریشا ئەبێ بە وەزیرێکی گەورە خزمەتی خەڵکی مەزڵوم و بەقەدەر توانای خۆشی خزمەتی ئەهلی سەڵاح و خەیرەکا وەکو براکانی وەکو غەیری ئەوان. ئەمە خوای پەروەردگار ئەمەی داناوە عولەمایانی ئیسلام کە بۆیان باس کردووین. پێغەمبەر یوسف لە هەموومان باشتر لە عەقیدە تێگەشتووە. اجعلنی علی خزائن الارض و ئەبوو لە نیزامێکی کافرە گەورەترین شوێنی حەساسترین شوێنی گرتووە و خەڵکێکی زۆر زۆری لە زوڵم ڕزگار کردووە. تەمان هەموو شتێکی پێ نەکراوە پێغەمبەر یوسف هەموو نیزام بگۆڕێ و حەتا مردنیش پێغەمبەر یوسف خەڵکەکە و حکوومەتەکە و شەعبەکەش لەسەر ئیسلام نەبوون. بە دەلیلی چی؟ بە دەلیلی ئەوەیە کە خوای پەروەردگار کە باسی پێغەمبەر یوسف پێغەمبەر یوسفمان بۆ کا کە فەرمێت ما كان ليأخذ أخاه في دين الملك جگە لەوە ئەفەرمێ خوای پەروەردگار کە ئەفەرمێت ئێوە لە شک و گومانا بوون حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا باسی پێغەمبەر یوسفمان بۆ کات. کەواتە برایانی بەڕێز ئەو بابەتانە حەق وایە بەسەر بچێ. من پێم عەجیبە خەڵکانێک لێرە و لەوێ باسی مەنهەجی سەلەفی و مەنهەجی حەقەکەن، لەم قەزیە هەموو عالم عولەمای سەلەفیەت ئەوانەی کە مەنهەجیان سەحیحە بانگەشەی ئەم قەزیە ئەکەن بۆ ئەبێت لای کەمەکەی نیوەیان لەسەر منبەرەکان بڵێن ئێمە لەگەڵ عالمەکانمانین. عولەمای ئیخوان باسەکەی هەرچی عولەماکان لە هەموو بابەتەکان لە هەموو بابەتەکان عولەما لەو مەوزوع قسەیان کردووە. من لە کۆتاییە دوو سێ شتی سەریع ئەڵێم. یەکەم زانایان فەرموویانە کۆمەڵە شەرتێکیان داناوە، یەکێک لەوانە بێ ئەو کەسەی ئەچێتە پەرلەمان ئەهلی بەسیرەت بێ، چاوڕۆشن بێ بۆ ئەوەی کە حەق بە حەق ببینێ و باتڵ بە باتڵ ببینێ. دووەم ئەبێ ئەهلی غیرەت و شەجاعەت بێ بۆی ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر بکات لەو شوێنە. سێیەم ئەبێ زوهدی هەبێ لە دونیا، چونکە ئەو کەسەی کە غیرەتی نیە کە تەهدیدی ئەکرێ بەوەی کە تەهدیدی بکرێ بە کوشتن، ئەگەر ئەهلی غیرەت نەبێ واز ئەهێنێ. بۆیە مەرجی ئەوەیە کە ئەهلی غیرەت بێ و ئەگەر تەماحی دونیای بێ زاهید نەبێ لەوە چێ بە تەماحی دونیا بخەڵەتێنرێ. ئەم مەوزوعەش بۆ کە ئەڕوا وەکو عەبدولکەریم زەیدان شێخ عەبدولکەریم زەیدان ئەفەرمێت نابێ بۆ ئەوە بچێ ئیقراری دیموکراتە باتڵە مەزعومەکەیان بکات بۆ تەحقیقی مەسالحی شەرعی ئەچێ و ئەو کەسەیشی لەوێ بێ خۆی نابێت لە کارێک خۆی بدا کە متەنافی بێ لەگەڵ شەریعەتی ئیسلامە و مەسالحی تیا تەحقیق بێ ئەمانە. بەڵام لەگەڵ ئەمانەشە هەمووی ئەو عولەمایانە وەکو شێخ ئەلبانی و غەیری ئەوانە فەرموون ئەگەر ئەو موسڵمانان لە ئاستی ئەم خاڵانەش نەبوون هەر ئیسلامیەکان واجب هەڵبژێرن، هەر ئیسلامیەکان، چونکە ئەمیان ئەفضل الموجود للساحە. ئەنجا لە کۆتاییشە من ئەوە ئەڵێم ئەوانەی کە سەوتە دەن هەر موسڵمانێک کە دەنگەدا حەزەکەم ئەم حەقەتە بیزانێ خوای پەروەردگار فەرمووی ولا ترکنوا الی الذین ظلموا. ئەم زاڵمە هەر کەسێک ئێوە بە زاڵمی ئەزانن و پێشتر زوڵمی لە دینی خەڵک و دنیای خەڵک و قوتی خەڵک و معاشی خەڵکی کردووە سەوتی بدەیت تۆ شەریکی وەکو ئەمە نەک هەر ڕکونێکی دڵی بێ تۆ مەیلت هەبێ بۆ لای ئەو زاڵمە، تۆ تەییدێکی حەقیقی واقعی مشارەکەی هەموو زوڵمەکانت کردووە کە سەوتی پێ دەی جارێکی تر سەرکەوێ بۆی دین و قوت و معاش و ئەخلاق و حقوقی خەڵک فوتێنێ. ئەمە ئەمانەتێکە، شایەتیدانێکە، کەس با پەنجەی شایەتمانی پیس نەکا بە تەئیدی زاڵم و ستەمکاران. خاڵی ئەخیریش ئەوەیە کە زانایان پێمان فەرموون ئەگەر لە بەینی دوو کافرە تەسویت کرا لە وڵاتێکی غەیرە وڵاتی ئیسلامە، هەر لە ئەوروپا و لە غەربە، کافرێکی بۆ موسڵمانان زۆر باشە، مسامحەی هەیە، کافرێکیشی زۆر ستەمکارە لەگەڵ ئەهلی ئیسلامە. لەم دوو کافرە ئەڵێ واجبە تەئیدی ئەو کافرە بکەیت کە دینی تۆ مەجالت پێدا عیبادەت بکەیت و خواپەرستی بکەیت و بۆ دنیات باشە، بۆی ئەو کافرە زاڵمەکەی تر دەرنەچێ. ئەیە لە بەینی دوو ئیسلامیشا بوو. لە بەینی دوو ئیسلامیە تەماشا بکەن بزانن کام ئیسلامیان مەنهەجی سەحیحە، کام ئیسلامیان لەگەڵ مەزڵومیەتی خەڵکایە، کام ئیسلامیان تەئیدی مافی خەڵکی کردووە، لە بەرەی خەڵک بووە، خەڵکی مەزڵوم، ئەو ئیسلامیە واجبە پێشخرێ تا ئیسلامیەک کە موداهەنەی کردبێ لەگەڵ ستەمکارا بێدەنگ بووبێ. ئەگەر موئەییدیشی نەبووبێ حەتتا ئەگەر لە قایمەیەکی یەک قایمەی موسڵمان ئیسلامیشا بێ ئەبێ واجبە ئەوانە هەڵبژێری تایە کە ئەهلی ئەوەن کە بتوانن بەڕاستی تەحقیقی مەسالحی دین و دنیای خەڵک بکەن. و زانن لە کۆتاییشە قسەیەکی حاکم یعنی حەکیمێک ئەڵێ من استرعى الذئب فقد ظلم هەر کەسێک گورگ بکا بە شوانی مەڕ مەڕوماڵاتی خەڵکی زوڵمی کردووە. ئێمە نابێ زاڵمەکان بکەین بە شوانێک بەسەر ئەو خەڵکە بەسەزمانەوە. ئێمە مشارکی زاڵمەکانین کاتێک کە بە سەوتمان زاڵمەکان سەرخەین دیسان حوکمی خەڵک کەن و زوڵم لە مافی خەڵک بکەن. وصلی اللهم علی محمد وعلی آله وصحبه اجمعین.